ئەو ئاوا دۆم ناکە. ئەی دەوڵەمەندێ سەربلند، ماتە چما سەردایە خەو، پرزێر و ماڵ و ملک و گوند، بۆچێ دخوی تمنان و دەو. جارەک لە ئەوڕۆپا بنێر، هەرچی خودان ملیۆنە زێر، چاغا کۆتێ ڕۆژا وەڵات، زێرا ددن مەردانە ئەو. ڕابن لوە ئیرۆ خەبات، چێکن دبستان و جوات، ئەمژی دگەلوە بۆ وەڵات، زارۆک بخوینن ڕۆژ و شەو. ئیرۆ خەبات کارێ وەیە، لەورا کۆشان سیارێ وەیە، هەرکەس دبن بارێ وەیە، پەیڤێن وەڕاستیێ من دەرەو. دیسا جەگەر من بوویە خوین، دین چوو ژ دەست من مامە دین، بۆ من وەڵات شێرین و زین، هەر شەو لەسەر نالین و تەو.